بەڕاستی خەڵکی تایە خۆی بیاکە لاکوتی تایە لۆرە بڕی تایە ئەنواعی تایە خۆمان هاوکارین ئەبێ خۆمان هاوکار بین ئەم دەسەیان براوم ئەنا دەسەکانی پێشوو دۆڕام. سڵاوتان لێبێت ئەمە بەشێک لە شۆفێری ئۆتۆمبێلە بێسەرەتاکانن لە قەزای سەیسادق ماوەی چوار ڕۆژە لەسەر شەقامەکان ئۆتۆمبێلەکانیان جێهێشتووە و لە نۆرەی کۆتکردنی ئۆتۆمبێلەکەیانن ئەچمە لای خۆیان کاکە سڵاوتان لێبێ پێم بڵێ چیەکەن لێرە چەند ڕۆژە لێرە وەڵایی چوار ڕۆژە لێرەن و سەرمان گرتووە شەڵا کۆتێکمان بەنێ وەزعی نۆرەگرتن چۆنە لای ئێوە؟ وەڵایی باش تقریبا باش بەڕێیەکەی چۆنە ئاوا خەریکی دۆمینەکردن؟ وەڵایی لە بەتاڵی لە چاوەڕوانی چەند کەسن چەند کەس کۆدی بۆ کراوە زانیاری هەبێت نزیکەی 200 بۆ 300 نەفەر کۆدی بۆ کراوە ئەمانش هەرێکیان بلیتیان دراوەتێ ئەوانەی تریش کە ماونەتەوە بۆ ڕۆژانی داوت و ئیشەڵا بزانین ئەگەینە چی. تۆ خۆ چەند ڕۆژە لێری؟ چوار بۆ پێ ڕۆژ. ئەم چوار ڕۆژە لە کوێ مێنەوە ئۆتۆمبیلەکانتان هەر لەسەر جادەن؟ وەڵا لەسەر جادە خۆمان تیا خەوین و لەسەر جادە خەوین و لەسەر جادە نانە خۆین ناو سیارە نانە خۆین و تا چەند دڵخۆشکردن بە کۆدکردنی ئەم وەڵای شتێکی باشە هەم لە ڕووی ئەمنیوە هەم بۆ هاتوچۆ کاراسانیە هەم بۆ ئێمەش شتێکی باشە. ئێستا لە کەی خەریکی دۆمینەی؟ وەڵا لە بەیانیەوە خەریکین. براوە یان دۆڕاوی؟ ئەم دەسەیان براوم ئەنا دەسەکانی پێشوو دۆڕام. باشە پێم بڵێ لیژنەی ئەمنی یاخود ئیداری ئەم قەزا چیان بۆ کردوون ئێوە چیان تاکەی لێرە ئەمێنەوە؟ لۆدێکی زۆریان لەسەرە زۆر زۆر قەرەباڵخە ئەوێ ئێمەش هاوکاریان بیت بەڕاستی خەڵکی تایە خۆی بیاکە لاکوتی تایە لۆرە بڕی تایە ئەنواعی تایە خۆمان هاوکارین ئەبێ خۆمان هاوکار بین. بۆ وەرگرتنی کۆدی ئاسایش یاخود کۆدی ئەمنی ماوەی چوار ڕۆژە ئۆتۆمبێلە بێ سەرەتاکان لە قەزای سەیسادق لەسەر شەقامەکان ماونەتەوە و پرۆسەکە زۆر بە خاوی تێدەپەڕێت من قسەم لەگەڵ بەشێک لە سەرچاوە ئەمنیەکان و فەرمیەکانی قەزای سەیسادق کرد سەرچاوەیەکی بەرپرس لە ئاسایشی قەزای سەیسادق پێی ڕاگەیاندم کە ماوەی چوار ڕۆژە لە قەزای سەیسادق دەست کراوە بە کۆدکردن بۆ ژمارە ژمارە و ئۆتۆمبیلی بێ سەرەتاکان کە ژمارەیان زیاتر لە 2000 ئۆتۆمبیلی بێ سەرەتا هەیە لە قەزای سێسادق ئەو ئەو ژمارە زۆرەی ئۆتۆمبیلیش بۆەوە دەگەڕێتەوە ژمارەی دانیشتوانی قەزای سێسادق بە بەراورد بە قەزاکانی تر زۆرترە لەو ڕێژەیە ماوەی چوار ڕۆژە تەنها 440 ناو یاخو 440 ئۆتۆمبیل کۆدیان بۆ کراوە ئەوەی کە دەستی ئاسایشی قەزای سەیسادقی گرتووە ڕێژەی زۆری ئۆتۆمبیل و و کەمی کارمەندە لە ئاسایشێتی قەزاکە ئەویش تەنها دوو کارمەندە لە ڕێگەی دوو کۆمپیوتەرەوە دەتوانن پرۆسەکە بۆ هاوڵاتیان جێبەجێ بکەن و کێشەیەکی تریش دەگەڕێتەوە بۆ هاوڵاتیان یاخود خاوەن ئۆتۆمبیلەکان ئەوانیش کە کۆدی شەخسیان نییە بۆ مامەڵە بۆ ڕایکردنی مامەڵەکانیان پێویستەکە ئەو شۆفێرە کۆدی شەخسی کۆدی کەسی هەبێ لە ئاسایشی گشتی یاخود لە ئاسایشی هەر قەزایە کە لی دەمێنێتەوە. بەڵام بەشێک لە شۆفێرەکان کۆدیان نییە و کۆدکردنی شخصی بۆ ئەو شۆفێرانە چل خولەکی پێویستە بەڵام کۆدکردن بۆ ئۆتۆمبیلەکان تەنها دە خولەکی ئەوێ ئەوەی کە دەستی گرتوون کۆد دروستکردنی کۆدی شخصیە بۆ شۆفێرەکان و خاوەن ئۆتۆمبیلەکان لە قەزای سەیسادق بۆیە پرۆسەکە ئەوها بە خاوی تێدەپەڕێت و لە ماوەی چوار ڕۆژدا تەنها 440 ناو یاخود 440 ئۆتۆمبیل تۆمار کراون و کۆدیان پێدراوە.